جیهان چند ساڵێکە نائارامە و ئێستاش نائارامترە لە هەر کاتێکی دیکە. تۆڕی توندوتیژییەکان هەموو جیهانی تەنیوەتەوە. ڕۆژانە چەندین کردەی توندوتیژی گەورە و بچووک لە چەند وڵات و شارێکی جیهان ئەنجام دەدرێت. هەر لە ئوسترالیا و بەنگلادیشەوە بگرە تا دەگاتە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەوروپا و ئەمریکا. بەڵام ئەوەی لەم نێوەندەدا جیهانی زیاتر نائارامتر کردووە شێوازێکی نوێی توندوتیژییە کە ئەویش توندوتیژی ناڕێکخراو یان تاکەکەسیە. پێشتر دیاردەی توندوتیژی دیاردەیەکی ڕێکخراو بوو. بۆ نمونە ڕێکخراوی قاعیدە یان ڕێکخراوە توندڕاوەکانی تر بۆ ئەنجامدانی کردەیەکی توندوتیژی. بەرپرسانی ڕێکخراوەکە خۆیان پلانی کردە توندوتیژیەکەیاندا دەڕشت و چەند ئەندامێکی خۆشیان بۆ جێبەجێکردنی پلانەکە ڕادەسپارت. لەم حاڵەتەدا ئەگەری ئەوە هەیە هێز و دەستگا ئەمنیەکانی وڵاتان بەهۆی زانیاریە پێشوەختەکانیانەوە کە لە ڕێگەی سیخوڕەکانیانەوە بەدەستیان دەگات بتوانن پلانی توندوتیژیەکە ئاشکرا بکەن و پووچەڵی بکەنەوە. بەڵام لە دیاردەی توندوتیژی ناڕێکخراودا ئەو کەسەی توندوتیژیەکە ئەنجام دەدات خۆشی پلاندا ڕێژەرەکەیەتی. لە زۆر حاڵەتیشدا کەسەکە لە ڕووی ڕێکخستنەوە هیچ پەیوەندیەکی لەگەڵ هیچ گرووپ و ڕێکخراوێکی توندڕەودا نیە، بەڵکو تەنها لە ڕووی ئایدۆلۆژیاوە گرێدراوی ڕێکخراوە توندڕەوەکانە. ئەم حاڵەتەش وای کردووە کە دەستگا و دامەزراوە ئەمنیەکان نەتوانن زانیاری پێشوەختە لەسەر پلانی توندوتیژیەکە کۆبکەنەوە. عومەر مەتین، ئەو گەنجە بەڕەچەڵک ئەفغانیەی کە 49 کەسی لایەنەیەکی هاوڕەگەز بازەکانی ئەمریکادا کوشت بە وتەی پۆلیسی ئەمریکا، هیچ پەیوەندیەکی با ڕێکخستنەکانی داعشەوە نەبووە، بەڵام کەسێکی توندڕەو بووە. گەنج ئەفغانیەکەی دیکەش کە لە ئەڵمانیا بە تەور هێرشی کردە سەر هاوڵاتیان، ئەویش هیچ پەیوەندیەکی بە ڕێکخستنەکانی داعشەوە نەبووە. زۆربەی کردە توندوتیژیەکانی ئەم دواییانەی ئەمریکا و فەرەنسا و ئەڵمانیا لەم جۆرە توندوتیژیەن. هەرچەندە ڕێکخراوی داعش زۆربەی ئەنجامدەرانی توندوتیژیەکانی بەلایەنگری خۆی لە قەڵەم داوە. هەفتەی ڕابردوو پۆلیسی یەکێتی ئەوروپا ناسراو بە یۆرۆپۆل لە راپۆرتێکی خۆیدا ئاماژەی بەوەدا هیچ کام لە توندوتیژیەکانی ئەم دواییانەی ئەوروپا پێشتر لەلایەن داعش یان هیچ ڕێکخراوێکی دیکەوە پلانی بۆدا نەڕێژراوە. یۆرۆپۆل هۆشداریدا لەوەی مەترسیدارترین جۆری توندوتیژی واتە توندوتیژی ناڕێکخراو یان تاکەکەسی زیاتر پەرەبسەنێت. بە بۆچوونی بەشێک لە چاودێران، مەترسی دیاردەی توندوتیژی ناڕێکخراو هەر ئەوە نییە کە ڕۆژانە کۆمەڵێک کەس لە وڵاتانی جۆراوجۆر دەبنە قوربانی، بەڵکو مەترسیەکە زیاتر ئەوەیە. ئەم جۆرە توندوتیژیە بە تایبەت لە وڵاتانی ڕۆژئاوادا کاردانەوەی کۆمەڵایەتی و سیاسی گەورەی دژ بە کۆچبەران و مسلمانانی لێبکەوێتەوە. بەو پێی بەشێکی بەرچاوی ئەم توندوتیژیانە لەلایەن کەسانی توندڕەوی ئیسلامیەوە ئەنجام دەدرێت. دواجاریش لە ڕووی سیاسیەوە مەترسی ئەوە هەیە ببێتە هۆی ئەوەی پێگەی کەسە توندڕەوەکانی وەک دۆنالد ترامپ بەهێزتر بێت. Good evening. Are you having fun?